تون و قوڵی و نەستەلە و بەمێ، یاڵڵا فرفڕۆکە و نەستەلە و جبس بەمێ، یاڵڵا پاکەت و شقارتە و جگەرە و بەمێ، یاڵڵا گەڕە بە ڕۆژە نقوڵی ترش و شیرین، یاڵڵا نەستەلە و بەمێ، یاڵڵا نەستەلە و نقوڵ و ترش و شیرین، گەڕە بە ڕۆژە و بەمێ، یاڵڵا فرفڕۆکە و بەمێ، نقوڵی ترش و شیرین، گەڕە بە ڕۆژە و مەسکەت و لەبزینە. یاڵڵا فڕ فڕۆکە و بەمێ، فڕ فڕۆکە و بەمێ. گە بە قوربانی خۆت و هاوارێ بم چی دەوێ؟ خاڵە فڕفڕۆکە و پێیە؟ فڕفڕۆکە؟ کوڕە هەتی تۆ بڵێ موبەریدە و پێیە؟ دە باشە لوولێ گوڵە بە ڕۆژەم بەرێ. ئەی دەرد خۆ پێم ڕابێرێ. نا نا گوڵە بە ڕۆژە مەخۆ خراپە بۆ قورگە خراپە دوایی نیە ئەکۆ چی؟ جا تۆ ئەقت چیە خۆ باوکم نیت. عەمرێ نەمێنێ سەرخڕ پیس مناڵم گوڵە بە ڕۆژەکە مەخۆ خراپە بۆ کەکەم خراپە ئا مەسکەت و کونجی بخۆ زۆر خۆشە شیرینە. وەڵا کونجی ناخۆم ئەوەی وردە زیخە. ئەی خوا ڕوو ڕەشێکە هەتی سەر شووتی شتی خەڵک بۆشکێنی. ئەرە خاڵە تۆ کاڵە خۆری یا بێستان ڕنی. ئەک پێ نەکەی خۆ بەندی پێشینانیش دەزانێ وەڵا تەواومان کرد. ئە چۆن پەندم زۆر لەبەرە. هەتیو کەس وەڵا هەدوو سێ بەندم فێرکە. لەم دنیایە ئینساف نەما خوا بەردی بەستوو و سەگی بەرداوە. وزە تیوە سەر زلێ یەک شووتت یەڵم بە گۆڵ حسابێ قسە نەکەی لەوە زیاتر. ئاخر تۆش لە خۆتو قسە نەکەی بەخوا ئەچم باوکمو بوێنم. هەتیو من ڕەفیقی باوک نیم بابە گیان گووم خوار چی دەوێ هەڵی گرە و بیبە و نەجاتم بە. ئای لەو عەنتەری کوڕی تراکتۆرە. کۆنیشکە ماڵەکەم ناری سەرێ تاڵەکەم گیسکێ نەدری ئەڵڵا بێ ئمشەو بێرۆ ماڵەکەم گیسکێ نەدری ئەڵڵا بێ و ئمشەو بێرۆ ماڵەکەم ئۆی لرزا هانە و داد درەرزا هانە کەریە هالە و ماڵە باڵای زۆر جوا هانە کەریە هالە و ماڵە چاوی زۆر جوا هانە وای خۆزگە بە خۆزگەی خوا نەمردمایە کەنیشکێ خاسم بێرایە بۆ عوسەی کورم ئەو کاتیشە بمردمایە قەرچێک. ئاک ڕوو ڕەش بێ ئەتۆ بووی زەڵانە کەی کوونە. کاکە تۆ ژنی بۆ ئێنی پێم ناڵێی بەچی بەخێوێکە؟ ئەرێ تا ئەم قسانە کێ تۆی کەی ئەی ئەوە نیە کونجی ئەفرۆشێ و لەبزینە ئەفرۆشێ و مەسکەت ئەفرۆشێ و ئەی بەوانە بۆ ژنی پێ بەخێوەکا چۆن کوڕم؟ چلورەیە چلورەیە چلورەیە. چلورەشی بۆ زیاد کردووە ئۆه بە قوربانی سەری بم. کورە بۆ خاتری خوا ژن چۆن بە قونجی و مەسکەت بەخێوە کرێ؟ ئەرێ تا ئەم قسانە چیە تۆ ئەیکەی ئەی ناڵێن چلورەش ئەفرۆشێ؟ جا ئەوە چیە خۆ ترێلەی نەکڕیوە. دە بەسە بەسە تۆ خۆ ژنت نیە حەز ناکەی کەسی ژنت بێنێ. تا ئەم قسانە چیە تۆ ئەیکەی لێی گەڕێ باش نەکەی بێنێ و بمرێتەوە. باشە وە هێناتان ئەیخەنە کوێوە؟ ئەی بۆ تا ئەمە ماڵ نیە ئەمە حاڵ نیە خۆ کەلاوە کۆن نیە لێی دانیشتبین. کورە بەو خوایە ئیدارە ناکەن و خۆشتان مەکەن بە پەند. بۆ ئیدارە ناکەین خۆ سەگی هار نین تا ئەم قسانە چیە تۆ ئەیکەی بۆ خاتری خوا. بەو خوایە هەموو ڕۆژێ دە شەرەکەن. کوڕە حەدت نەبێ هەتا ئێستا شەڕمان لەگەڵ چیا کردووە. ئەی ئافەرم. تۆ براژن تۆ جیکڵانە بچوکە ڕۆژی 40 جار لەگەڵ کاکما شەڕەکەی. تا ئەوە تۆ باسی چیەکەی من پیاوم پیاو مەگەر من بمرم ئەوەیان جیایە شۆم بیلا. کوڕە چاوت دەرا هاو ناکەی. تۆ وەڵا دەرەقەتیان نایی. دووەم سەر لەم کوڕە مەشێوێنە و ئەبێ بە کرێچی. وەڵا نایکەین بە کرێچی. ئۆه بە قوربانی خۆیشی ژنەکەشی بم. دە وا نییە وا نییە براژن ئەگەر نەمدی تاکە نەعل وەک ڕاجیمە لەم ماڵا زرم و هوڕی بوو تۆ چی لە دنیای خوا بە من ئەڵێی بیڵێ. ئەرێ ئەم قسانە چیە تۆ ئەیکەی تا کەواتە من پیاو نیم لەم ماڵا. سێ چلورە بە دینارێ. دە وەڵاهی لە ڕقی تۆ پێیەڵم چواری بکا بە دینارێ قەتیش نایبینی شەڕ بکەین. لە ڕقی من براژن تۆ ڕقت لە خۆشتە جا ئافرەتێکی بێگانە حەی حەی. حەی حەی لە خۆت داناوەشێی داناڕزێی ماڵان گەڕ کاکت دانیشتوە تۆزێ شەرم کە شەرم. ئا کاکە خۆ شەرم لە تۆ ناکا بە من ئەڵێ ماڵانگەڕ توخوا من ماڵانگەڕم کاکە. ئەرێ ئافرەت لە کەیەکەوە تۆ ئادەمت گەرم بووە؟ گەرم و گوڕە پاقلە. دەم هەر گەرمە ها پێت دەڵێم قسەش نەکەی. گوێت لێیە تا؟ خۆ گوێ لێ بوو. بە قوربانی بم ئایسا زانم چی دیرەکەم. عوسە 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 بەخوا دایکی باوکی عوسە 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 دایکی باوکی عوسە عوسە ئافەرین ئافەرین باوکە قژی بگرە وەکو تەشیبایی بابە دەمیا بابە سەریا قژی لێ پێنا ئابا لێ باشی لێ ئافەرین دایە ئافەرین باوکە ئافەرین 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 ئافەرین. شەمی شەڕێ دەرێنم بە تەهای برام ئەڵێی ماڵم گەر ئەگەر لێ چیم لێ کردیت شەرت و شێعر برێمە دەرەوە لەم ماڵە هەی حەبسە نا حەبسە. کاکە لێت دا؟ هەر باش بە دڵی ئێوە. ئاوا لێکەم پشە پشە مەگەر بە چاوی تای برا تەجارێکی کرد لا چاوە جوانە سەی لا چاو کرد. ئافەرین ئافەرین باوکە ئافەرین ئافەرین باوکە ئافەرین وەزع لە باشیە باوکە گیان باشی شکر زۆر تاڵێ باشم. خوا ڕەحمی پێ بکا. ئافەرین باوکە گیان بەقوربانە بم بینیمی چ حەرەکەتێکە هەبوو ئەمە شەڕە شەڕ باوکە. ئا قاچی تیا لە جێشێ دەست ئەشکێ لاچاو تیا بێ بە شاتوو موهیم ئەوەیە تۆ براوەی هەچ کەسێکیش پرسیاری کردی هەر بڵێ براوەم هەر براوەش ئەبم بەڵام بەڵام یەک شت هەیە لای پیاوی گەڕەک حەیامان نەبی بڵێ ژنەکەم پەلاماری ئەم بۆ خاتری خوا. نا نا چۆن وا ئەڵێم ئەڵێم لە بەستەرەکە ورچەکە پەلاماری یاوە. بە ڕۆژەو بەمێ. کوڕە پارە بێنن لای دایە فڕ فڕۆکەی جوانم لایە یاڵا گەڕە بە ڕۆژە و قەزوانێ بەمێ هۆی بۆکە هاچ قارتە هێ. یا حافیز اللە بمپارێزی. شە گیان ئەوە تۆی؟ چۆنی؟ لە چیای؟ بەخێر بێ کاک کاک فڕفڕۆکە کاک سادق گیان. هەتی ئوسیل ئەڵێ ئیشی ڕەشەکەی. بەسەری پێخەمەر بەس بڵێم کاسبیەکەم چاوی ئەمە نە پیسە وەک قارچکم مەتۆقێنێ با فریا خۆم کەوم نەوەڵا ئیشی مۆرەکەم. هەتیو ئەو بۆڵە بۆڵ لە چێ سەرهەڵی قۆری شووشەیە؟ وەڵا هیچ کاک سادق باوکم شتێکی پێ وتم ئێستا بیرم کەوە. هەتیو عوسە دیارە ئیشی لە باشیایە. کورە لە بەچاوی کاکە سادق ئەوە هەروا بۆ خۆشی بۆ خۆم خوێڕی خوێڕی بۆ کۆڵانە ئەسوڕێم وەگینا کاسبیکی بێ قەزابی. خۆشی چی مردوو مرێ بە قرێسێکی ڕەبایەو لە خۆ ناوە. کورە کاکە دە بڵێ ماشەڵا بێ قەزای بۆ ئیش و کار لەبەر ئێوە بەر ئێمە ئەکەوێ بێ قەزابی دە بڵێ ماشەڵا. ماشەڵای چی؟ ئێ ئەو مشتە چیە؟ ئەه برا. ئەه برا لە خۆ یا ئافات خوایە بمان پارێزی یاڕەبی خوایە لە تۆ بەزیابێ کە توشی موقەدەرێکە نەکردم یاڕەبی خوایە لە تۆ بەزیابێ ئەمە چۆن بۆم کردە چاوی کە ئیلا پێغەمبەر. ئەک ئەو چاوە و کوێر بێ سادقە چاو پیس هاچی ئەوە چاوە یان لیزەرە. عوسە چۆنی ئەوە چیە بۆ حەپەساوی. چۆنی حەمە شەقشەقە کوا حەپەساوم هیچ شتێکیش لە ئارا نیە بۆ. ئەی ئەوە چیە ئەی ئەوە نیە ئەو ناوە بڵاو بۆتەوە نێڵی بەر بە لە دێکەیە. وەڵا ئەوە پورزا محەمە و تیرێکی وێڵ بوو هاو لەسەر دڵی عوسەی داماوی. تیر؟ تیری چی و شتی چی؟ ئەی چۆن؟ سادقە کەللە بەران لێرە بوو لێی خوێنم بە سەری پورزا محەمە و پاکەتم لە کۆڵانی ئەو دیوێ ناوەتەوەنێ. تۆ واز لەوە بێنە ڕۆڵە تۆ بۆ ژنێ نایەنی؟ ژن؟ ئا. بێنە حەمە ناکونۆک ژنم بۆ چییە خۆم ژنم. کورە ئەو قسانە بۆ من مەکە چۆن ناتەوێ ناچێ بە گوێچکەم ئەو قسانە. دە تۆ داینێ دوای ئەوە ژنیش نایەنم دایکم خۆش بێ لە خوا بەزیا بێ ڕۆژی دوو تەنام جلم بۆشوە. ئەی گەر دایکم مرد؟ دایکم مرد ئیشەڵا نامرێ قەزاو بەڵای بێ بۆ تۆ بۆ خۆم منیش یەک غەسالەی ناشناڵ ئەکڕم و دایەنێم و ئیلەڵا برا. چیە ئوسا ئەڵێی پێم ڕائەبێری. نەوەڵا حەمە شەقشەقە ئەوهێنم. کورە چۆن نایهێنی بە شەق ئەیهێنی. دەوەڵڵاهی وەبیللاهی وەتەڵڵاهی ئەیهێنم. خوا هەڵناگرێ تەها باشێ خۆێ زانی. وەی باوکە ڕۆ تلوی خوێ لێ ناوە تلوی خوێ. کوڕە بەخوا خوێ بایەعەکە خۆی سۆرە ڕۆڵە. دا دا. من هەموو شتێکم تێکردووە. کە ئافرەت خوێ هەر خوێیە وە تۆ ئەڵێی چی؟ بەسە تخوا تۆ دەمت داخە تۆ هەر قسەت لێ نایە. ئەوە تۆ بە چی ئەڵێی؟ بە تۆ ئەڵێم جا چیە؟ دە بەسە بەس. وەڵڵاهی باوکم ئازایە بە هەقی قورعان وتم ئێستا حەواڵی ماڵی باوکەکە. جا تۆ کە بە چێشتی دایکت ڕازی نی بۆ ناچیش نێوێنیت و ببرێتەوە؟ باوکەی گیان بە قوربانی چاوم بم درۆم کرد درۆ. خۆشترین چێشتی لێناوە من ژن نایەنم نا. کورە چۆن ژن ناهێنی بە بیێنی؟ قسەیەکی لێکەین. باشە ئەوەتا کوڕەکە ئەڵێ ژن نایەنم ئیتر بۆ لێیت وازی لێ نایەنی؟ توخوا تەها واز لە کوڕەکە بێنە نەسیحەتی خراپی مەکە چاوی چابە. وەڵاهی ڕاست دەکا ئەمە نایەڵێ ژن بێنێ. مامە تەها گیان وەڵڵای ئەمانە منیان شێت کردووە ڕجاو لێکەم من ژن نایەنم نایەنم و نایەنم ئێ باشە باوکە بۆ ژنێ بۆ خۆ نایەنی؟ کوڕە تۆش و باوکیشی ناماقوڵیتان کرد. ئافرەت دەم درێژی مەکە. کورم گیان. ڕۆڵە ئەبی بە ماڵ. بۆ باوکە بە قوربانی چاوم تۆ ژنم بۆ یان بلۆک. ڕۆڵە گوێ مەیەرە قسەی ئەم و ئەو بەخوا ئەوانەی قسە بۆ ئەکەن هەموویان دوژمنتن. ڕاست دەکا من بە دوژمنی تۆ ئەزانم ئەگەر دوایی کاڵەکتان بە ئەژنۆی خۆتان نەشکان هەڵبەتە من هیچم نەزانی بێ لەم دنیا. کورە دە قسەی هیچ و پوچ مەکە بێ قەزابی یاخوا. باشە باوکە گیان باشە بەقوربان. باشە تۆ پارەت هەیە ژنم بۆ بێنی؟ بەڵێ پارەی چاکم هەیە ئەرەوەڵا. ئێ دە بێنە بە قوربانی ئەو چاوە بم، بێنە با عەربانێکی پێ بکەم. نەوەڵا نەوەڵا پولێکم نیە عانەیەکم نیە هیچ شک نابەم. ئەی منێ مناوم غوسەیە چلوورە و مۆتەم پێیە منێ مناوم غوسەیە چلوورە و مۆتەم پێیە کاتێ من دێمە دەرێ خەڵک لێ ناو جێگەیە شەربێ وە هاوار بکەم بڵێن هەورە گرمەیە یاڵڵا چلوورەی تایبەت لەگەڵ لوقم و گەزوەیە نوقڵ و بنێشت و مەسکەت فڕفڕۆکەشم پێیە هەتێوێ هاواری کرد خاڵە چلوورە و پێیە وتم چلوورە مەخۆ خراپە کۆکەت هەیە لە باوکی زۆر ئەترسێم چونکە ڕەجیمەی پێیە. ئەی دایکە وازم لێ بێنە سەرم لێ مەشێوێنە دایکە وازم لێ بێنە سەرم لێ مەشێوێنە ئەگەر ئیش پێ نەکرێ ژنێ بۆ باوکم بێنە هێز و توانم نەماوە عەرەبانم بۆ بستێنە لە باوکم تووڕە مەبە مناڵ و مەیترسێنە برنجی سوێر لێ منێ زەختەکەی مەفڕێنە بۆ خۆم باش باش دەزانم ئەمە بەزمی حوسێنە. ئەی ئەیفرۆشم ئەم شتانە لە کوچە و لە کۆڵانە ئەیفرۆشم ئەم شتانە لە کوچە و لە کۆڵانە وەک ئێستری قاچاخچی هەڵیەگرم ئەم شتانە مۆتە و چلوورە و پاکەت لەگەڵ نۆک و خەزوانە سادق چاوی زۆر پیسە و ئەڵێ ئەی تیر و کەوانە پادشا کو چۆنی و هەواڵ کەوتە ئەم پرسیارانە ئوستاقەی سەریت هەیە یا کۆمپانیای وانە قسەی لە دەم دەرنەچوو ناڵەی هاویەک ڕوومانە ئەمزانی دنیا ڕووخا وش بوو ئەو دوو لێوانە چاوی سادق زۆر پیس بوو تەقی ئەو میزەڵانە. ئەی چڕوشی تاڵم هەرگر چوومە خانووی کرێوە چڕوشی تاڵم هەڵگر چوومە خانووی کرێوە دایکم ژنی بۆ هێنام بە پاڵ کردمیە دەرەوە خانووشم دەست نەکەوێ ناچار بچمە خێمەوە بۆ خۆی خانوویەکم دەست کەوت بە هۆدە و هەیوانەوە بەڵام خانی چوو خانوو پڕ لە مشک و جەرجەوە ناچار واز لە ژن بێنم چێتە ماڵی باوکێوە شەربێ حاجی واو لێبم وەک سەربان بوو کوتمەوە بوو بەن بۆ خەستەخانە هەر خوێنی تێکەنەوە ئەمەش بەزمی کرێچی بەدەست خاوەن ماڵەوە. کاکە سەلام یاخوا بەخێرێ فەرموو دانیشە فەرموو. حەمە گیان ئەو هەتیوەڵێ ئەو کچە ناهێنم چی بکەم بەقوربان. ناتوانێ وەڵا جۆیە بڕم چۆن لە قسەی ئێمە دەرەچێ. حەمە گیان جا ئەو کچە باشە؟ ئەرەوەڵا ئەوەمە باشە ڕێی بازاڕ نازانێ. ئەی بەقوربانی دەمت بم حەمە من کچێکی وام هەیە ڕێگەی بازاڕ نەزانێ. ئەوە تۆ ئەڵێی چی کاک حەسەن بەخوا هەزار جنێی پێ بە ئاوڕێ لێ نایەتەوە. ئەی بەقوربانی دەمت بم حەمە ئەی بەقوربانی ئەو دایک و باوکە بم کە شتی وای خستۆتەوە جا من چۆن دڵم یە جنێی پێ بەم. کاکە حەسەن. بەڵێ. دایکیشم بە کچەکەی وتووە زۆری پێ خۆشە. زۆر چاکە حەمە ئیستا من ئەڕۆم حەفسە ئەنێرم بۆی جوابمان لێ بژێرنەوانێ. ئەک بەقوربانی ئەو دەمەو بم دەبڕۆ خێرا بیان نێرە دەبڕۆ. خوایە بۆ خاتری گەورەی خۆم ئەمیش هەڵسوڕێنی حەمە گیان وا من ئەڕۆم ئیتر. خوا حافیزێ بێ. خوا حافیز. خوا لەگەڵ. هەڵیەسوڕێنێ هەڵیەسوڕێنێ باشە. یەڵا مەسکەت گوڵە بە ڕۆژەو بەبێ و فڕفڕۆکەو بەبێ یاڵە کونجی و مەسکەت و گوڵە بە ڕۆژەو قەزوان ناوی بڵێ لامانە نۆک و گوڵە بە ڕۆژەو قەزوانە. ئا کاکە یەک لوولە گوڵە بە ڕۆژەمان بەرێ. گەڕە بە ڕۆژە وت بە قوربان بە ساقەم ئا لەو گیرفانە ما دوو لوولە دەرکە. ئا لێرە؟ نا ئەوەی کەیانە. ئەها ئەوە تا ئەدێ ئەلەو. هێواش کوڕە ئەولا ترە بە قوربانە بم ئەوەی کەیانە ئەوەی کەیانە هێواش بە بە قور کوڕە لا برا دەرێ نابێ قەزا بێ سەقی هێواش دەراو برارۆ برارۆ بە ساقەم کە لوولەکە تاکید کەرەوە. ئەی ئەوە نییە؟ وەش برارۆ ئەوەیان ئەوە. ئۆف یاڕەبی خوا بیڕە بە چ کاسبێکە ئۆف خەریب و زەرەرێ لە شوێنەکەم با بە حەقی قورعان. ئۆف گوڵە بە ڕۆژە. بە ڕۆژە بەمە کورە پارە بێنن لای دایە. ئۆف. هەتا کاسبی بکەی کەمە. چۆنی پورزەمە حەمۆ لە چیای تو شەرەفە ئەوە ژیانە منی تیام وەڵاهی وەبیللەهی ئەوەنە هاوارم کردووە تەئسیری کردۆتە سەر شوێنێکشم وابزانم عەزیەتی پێگەیشتووە. تۆ ئەڵێی چی نان لە قوڕگی شێرایە. شێرە نەبڕایەوانێ تو شەرەفە حەمە گوناح نیە من ئەوە کاسبی کەم و تەها لە ماڵەوە بیخوا. کورە کەرە تۆ هیچ تێناگەی تۆ دوایی زوو وەرەوە خۆمان تێدەگەیەنین. چیم تێگەیەنی حەمە شەقشەقە. وەڵاهی وەبیللەهی لەبەر خاتری خزمایەتی نەبوایە بە حسابی شەقشەقەم فرۆشتی. وەرە بۆ فڕفڕەکە و گەڕە بە ڕۆژە. چی؟ صادق؟ یا حەفیز المەحفوظ بپارێزی. چاو چاو ئەو هەموو شتەی لە خۆی با کردوە ئاه برا نەڕۆ ئەوە چییە؟ بێ ئافات خوایە خوایە بمپارێزی گەشەکە لێم نەیە. باوکە ڕۆ برا ڕۆڵی کۆمپانیایە بە ناموسم دە عەینە بەخێوەکە ئەمە. فەرموو کاک محەممەد فەرموو. کاکە ئیشاڵا سبەینێ شەکراوە خۆینەوە. یاڕەبی پیرۆزە بەدڵی خۆش پشت بۆ خوا ئیشەڵا لێ حەسێنەوانێ. هەتی چی لێ حەسێینەوە ئەبێ ئێمە وا بە تۆ بڵێین. بۆ ژنتا بۆ کوێنەوە؟ دە وەرە خۆ بۆ پیاوی وا هیلاک بکە بڕۆ با بچین بۆ لای باوکێ. سلام علیکم. علیکم سلام. خوا دانیشن. حەمە گیان. خۆش بی یاخوا. بەخێر بێی کاک محەمەد. سەلامە بی خۆش بی یاخوا. خۆتان بەخێر بێن. ئەمە درێژ بیت. مام حەسەن ئێمە مانگێکە خەریکین ئەم تازە ئەزانێ. خوا موبارەکی کا خوا بەدڵی خۆش. هەی باشە باوکە کوڕی باش ئێمە بۆ نەمانزانیوە. وتمان با پێی نەڵێن نەوەکو شاگەشکە بێ. ویستمان شتەکە نهێنی بێ. بۆ باوکە ئێوە ژن بۆ من ئێنن یان تێنتێ تەقێننەوە. ئەبێ نهێنی بێ ڕۆڵە باوکە ژن بۆ خۆی ئەیەنێ. چیە پێمان ڕائەبێری؟ کورە گۆم مەیەرێ هەزار قسەی وام گۆ لێ بێ وا ئەزانم کەڵەشێر ئەقوقێنێ. پەلە مەکە ئەتان بینمەوە. ئێ خوا موبارەکی کا باوکە. بەڵام خۆ من کچەکەم نەبینیوە. ئیجاب ناکا تۆ بیبینی خۆم بینیومە. ئێ دە بەسە مردوو مرێ تەواو تەواو ناخۆشتان کردووە باوکە ئێوە ژن بۆ خۆتان ئەنی نان بۆ من. ڕۆڵە فەرقی چیە محەمە بە چاوی مشتەری سەیری کردووە. ئەرێ ئێوە میکساجی من تێکەیەنە زانی با یەک شتێ باوکە پێ بڵێم بە شەرەف و بە ناموسم وەڵاهی وەبیللای ئەو ئافرەتە نەیبینم مارەی ناکەم. ئای ترحێو مارەش کراوە ئاگات لە چیە. جا چۆن شتی وا هەبێ هێ خۆ من لەوێ نەبووم ئەسڵەن هەر مارەش ناکرێ. ئەبێ چۆن نابێ هەزار شتی وا بووە. ئەرێ تۆ سوزانی حەمەی پورزای بووە بۆ شیر و تاو. کورە وەڵڵا نامەوێ ئەڵێ جلیان بۆ کردووم. ناماقوڵی کرد ناتەوێ من پیاوم پیاو کەس هەیە لە قسەی منا قسە بکات. یاڵا مەسکەت و کونجی و گەڕە بە ڕۆژە یاڵا نەستە لەو نوقڵی تڕش و شیرینێ بەمێ یاڵا گوڵە بە ڕۆ ژەو بەمێ یاڵا برا ڕۆ کورە وەرە بۆ سادق ڕۆ گەڕە بە ڕۆژە و نوقڵە بەمێ یاڵا مە یاڵا فڵچەی دان و مەزعونی پەنجەرە کورە وەی تەهار ڕۆ وەی باوکم ڕۆ وەی حەمەی پورزام شەقشەقە ڕۆ وەی برا ڕۆ برا ڕۆ وەی برا ڕۆ مناڵێ نییە یەک دیناری پێ بێ شتێکم لێ بکڕێ. ئاخر توخوا ئەمە ڕاستە ئەمە هەمووی حەم بەزمی حەمە بۆگەنە ئاخر بڵێ حەمە بۆگەن من ژنم بۆ چییە ها خۆ کردووە بە گەورەی ئێمە من جارێ خۆمم بۆ بەخێو ناکرێ من کەی وەختی ژنمە بە شەرتی ئەوەی جارێ من کچەکەشم نەبینیوە. وەرە مێشکت نەتەقێ ئەخە بلە حەمە شەقشەقە تۆ بۆ خۆو کردوە بە گەورەو گوخۆری ئێمە ها پێم ناڵێی ئەخە تۆ چی وەڵاهی وەبیلای لەبەر خاتری ئەو باوکەم نەبێ یەک زلەو لێم سەرێ وەک هرکە تەشیە پەڕێنم بە من ئەڵێ ژن بێنە تۆ وەرە تۆ سەری ئەمانەکە لە من کۆبوونەتەوە سادق و حەمە شەقشەقە و مامە تەها و نە. پرسە گیان چۆنی؟ چۆنی مامە گیان باشی بەخوا. ئەوە چیەکەی لێرە دانیشتوی؟ وەڵاهی چیەکەم کاسپیەکەم. کاسپی خۆ بکە کوڕم تازە کار لە کار ترازاوە. کوڕە بۆ خاتری خوا وا نەڵێی. بەخوا ڕۆڵە تازە غەدریان لێ کردی بەڵام دەسەڵاتیش نیە. بەسەری ئەو مامە تەهایە دوو دانە ڕۆژ لەگەڵ دایکما ئیدارە ناکا ئەوە با پێو بڵێم. عوسە گیان ئەوە لە سا سە باوکی لە دایکی خراپترە خۆ من چاک ئەزانم. بەسەری ئەو مامە تەهایە ڕۆژ نیە باوکم نەنێتە ژێر. جا خۆ ئەزانم. های های وەڵا بابە تەواومان کرد. بەسە گیان چۆنی؟ کورە وەڵڵا هیچ باش نیم. ئەی بۆ ناڵێی ئەسترەکە چۆنی؟ ئێ ڕۆڵە ئەزانم قسەی دوژمن کاری تێکردووی. براژن ئاگات لە دەمت بێ بەخوا من دوژمنی نیم من زۆر دڵسۆزیم. هەی حەی تۆ دڵسۆزی بی دوژمنی هەر ناوێ. وەڵاهی من ئەقڵم بێ تەها دایکم ڕاستەکا. وەڵڵا شەقیش بەری لە بەیانی زووتر نێژنی بۆ گوێزمەوە. توخوا دایکە بەڕاستە. پەلە مەکەن ئەتان بینمەوە چۆنەبن بە فلیم تێگەن. بەسەری ئەو تەها بێژنە بزانە بەیانی چۆن ئەیکەم بە حەفلە و سەرچۆپیشی بۆ ئەگرم. وەی تەها ڕۆ و بووک و زاوا ڕۆ. بۆ خاتری خوا پیاوەکە عەیبە چۆن شتی وابێ. بۆ نابێ ژنەکە ئەم ئاتە قۆڕەم هەر لە ئێوە بیستووە. نابێ باوکە بۆ خاتری خوا تۆ حەیا مەنەبەی ئاخر چۆن شتی وابێ. باوکە هەر لەسەر بەزمی کۆن ئەڕوا. کچە ئافرەت تۆ بۆ لە من ناگەی ئەزانی چی بکە بێنە باینجانەکە جوان جوان پاک بکە و لە مەکینەی بە ئنجا بەهاراتی پێوە کە و سوری کەرەوە سەیرکە لە گۆشتی گوێرەکە خۆشترە. کوڕە باوکە باوکە بۆ خاتری خوا ئەو خەڵکە شفتەی باینجان بخوا وەڵڵاهی وەبیلاهی هەر شێتیش ئەبن. دە کەیفی خۆتانە چاوتان دەرەهات. لە دەوری چاومان گەڕێی. 1500 لەفەی گەز ئەکڕم با حەفلەکەمان خۆش بێ. ئاخەر ناهەقێتی باوکم لێت هەیە ها 1500 لەفە بکڕێ خۆ خانوەکەشمان فرۆشی دەری نایەوێ. ئای دایکی چوزانێ چۆن پارە پەیا ئەکرێ. بۆ نازانم ئەی پارە قەرز نەکردوە؟ دوایی ئەبێ ئەو قوڕبەسەرە پارەکە باتەوە ئافرەت. کێ؟ من؟ من؟ یەک دەقە بۆسن. وا بابە جوانە. چۆن شتی وابێ؟ با یەک شتێ پێ بڵێم باوکە. ئادەی. تۆ من بە زەوج ئەزانی، ئەزانی؟ من پارە بەمەوە بە شەرەف و بە ناموسی خۆم و دراوسەکانیش یەک فلس نایەمەوە. کورە چۆنی نایە وەڵای نایە بۆ خوا نایە. چۆنی نایەتەوە؟ ئەی بابم. چۆنی نایەت؟ نایە یەک فلس نایە. بڵێ چۆنی بە قورعان نایە یەک ئەبێ بێتەوە ئەو لاتریش. ئەبێ بێتەوە. بابم لاچۆ لاچۆ تۆش لاچۆ. دای لاچۆ. کوڕەکە کوشت. ئەی باوکە باوکە دایکە بریا کە دایکە دایکە بریا کە دایکە کوشتمی. نایەتەوە. ئەو تۆ کاک محەمەو کاک محەمەو کاک محەمەو کاک محەمەو دای باوکە ڕۆ باوکە ڕۆ کاک محەمەو کاک محەمەو کوشتمی ئەوە چییە؟ ئەوە چییە؟ وەڵڵای وەبیلای بەسەری ئەو کاک محەمەو یەک فلس نایەمەوە نەمرم. چییە چییە؟ من ئەڵێم شفتەی باینجان چۆن دەرخواردی خەڵقی ئەی خەڵکەکە شێ دەبێ کەچی ئەمە ئاکا. بۆ خوایە کاک محەمەو. باشە باشە سڵاواتی لێ. وەڵڵاهی هەمووی خەتای تۆ بوو. ڕازەکە سڵاواتی لێبەن ئێ کاک محەمەد. کاکە لەوە گەڕێن ئەوە من حەلی ئەکەم 5 کیلۆ قیمە و 10 کیلۆ پەتاتە تێکەڵ یەکەن یکەین بە شفتە. ئەوەیە قسەی پیاو. من ئەڵێم باینجان چۆنە بێ ئەمانە نا ئەڵێن ئەبێت. وەڵڵاهی باوکم هەر زووش وتی ڕاست دەکا. ئاخر باینجان چۆنە بێ بە شفتە؟ چۆنە بێ؟ ئەی باشە ئەی هۆڵ؟ کوڕە هەر هۆڵ زۆرە. گیانە بەڕێزکان دووبارە پیرۆزبایی لە گوڵاڵەخان و کاک عوسمانەکەین بە ناوی تیپی مۆسیقاکەمانەوە یاخوا هەر لە خۆشی و شادیا بن. یاخوا هەمیشە. خۆ ئەمە بووکە من هەمە ئەوە نوێژ نیوە ڕێشتا لە خەوم وەستاوە. جا بۆ ناچی بە تیتک هەڵیسێنی ئیتر ئەم بۆڵە بۆڵەی بۆ چییە ئافرەت؟ کچی شایە ئێ چۆن هێشتا هەوەستاوە لە خەو ئێوە نێ من بووم بە خزمەتکاری تیتک سوورە. حەدی چیە تۆ ببی بە خزمەکاری دە بەسە ئیتر ئەم قۆری و پیاڵەیە کۆ کەرەوە و لای بە. سلام علیکم. علیکم سلام یاخوا بەخێر بێی. سلام و یاخوا ئەرێ ئەوە گوڵاڵە خان لە کوێیە؟ ئەی تۆپیوە تا ئێستا وەستاوە لە خەو خانم. باشە باش براژن هێواش مەیکە بارە. بەخوا تەها من هەر زوو وتم ئەم هەتیوە بە کەڵکی ژن هێنان نایەت. ئەی ئەموو ئەو خۆش بێ سەریان لێ تێگای. ئەی ئەو هەموو شتەش قەرزار بووین ئەو هەتیوەش یەک پوولی نییە. ئەی من نەموو ژنی بۆ مەیەنن. وەڵڵاهی باوکم تۆ وا لەو کوڕە کرد. وەڵڵا حاشا من نەموو ژنی بۆ بێنن. ئەی من وتم. ئەی کێ بۆی وت هەرە بێ لە ڕقی تۆ بۆی بێنم ها؟ بوختانم بۆ مەکە تخوا. یاڵا تنورە و ئاسکریم و گەڕە بە ڕۆژە و میزەڵدان. ئەی قوزەڵ قورت ئەیە بە گوڵە بە ڕۆژە و چلورە ژن بەخێوکە. ماسکەت و کونجی و دەرزی پەرەمێز نۆک و گوڵە بە ڕۆژە و مەجعونی دان. یاڵا فڕۆکە و میزەڵدان ئەو دۆشاوی تەماتە و پیچی پایدار. یاڵا خوێ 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 خوێ. یاڵا چلورەی تایبەت بۆ تەهای نەگبەت. ئەوەیە خوێ ئەوەیە بیکە شیشە بیکە شیشەی جوانمان لایە یەڵا جبس جبس جبس. قسە خوێڕی تۆ بە کەڵکی ژن نایەیت هەر گوێم لە دەنگت دەبێ ئەڵێی بە چەکوش ئەکێشن بەسەرما. دە کەواتە بەو بۆنەیەوە سەلام و عەلەیکوم. ئەی نە عەلەیکوم السلام و بەخێر نەیتەوە باشە؟ بە قوربانت بم باوکە گیان کوڕە ئەوە نانێ و هەموو ئیحترامە چیە لە منێگری بێ قەزابی. یاخوا بەخێر بێیتەوە. یاخوا خوا چاکت بۆ بکا تەها لەمیش. ئەوە خۆ گوڵاڵان نەساوە. قسە نەکەی خوێڕی. ئێ بابە ئەڵێم هێواش ئافرەتە نوستووە. ماسکات و کونجی و دەرزی پەرەمێت نۆک و گوڵە بەڕۆژە و مەژعونی دان فرفڕۆکە و میزڵدانە بەمێ یاڵا خوێ. چۆنی باشی ئەحواڵت چۆنە؟ چۆنی باشی جگەرە ناکێشی؟ ئەرێ زۆر دەمێکە ئەو بینم بەلامەوە سەیری. بەلاتەوە سەیرم؟ بۆ موجعیزەم؟ زەم؟ باوەڕ ناکەم لە تۆ سەیرترم نەتبینیوە. ئێ بۆ لە من زیاتر نەدیوە برا؟ قابیل لە من چیم؟ هێچگاری وەرە بمان بەرە مەشتەلەکەمان کەرە قەفەسێکەوە. لەوە ئەچێ خێزانێکی 32 نەفەری و بەسەرا کەوتبێ. 32 کەس؟ زای تۆ زۆر عەقڵی باشی بۆچی؟ وەڵایی بەس خۆم و ژنەکەمین. ئەی باشە بۆ عاربانێ ناکڕی ئەڵێی دوکانی پێو گرتووە. ئەرێ تۆ عەیب ناکەی داناوەشێی ڕقم هەڵمەسێنە دوو فڕفڕۆکە بە بزمار داکوتم بە گوێچکەتا ها بۆ سەیرم کاکە بۆ سەیرم ها خەڵکی وایە 50 شۆفڵ و ڕیزێ دوکان و قەیسەریی سەیر نییە چوار برای لە خاریجە دۆلاری بۆ نێردەو سەیر نییە بەس من سەیرم یەڵە بڕۆ لەبەر چاوم بدەی یەڵە دەی بڕۆ لە شلف تی بۆش نیم بەس خۆم فش کردەوە ئەخە تۆ نازانی بە چاو سەیرکە بە دڵ ڕەحم کە یەڵە خوێ یەڵە خوێ یەڵە خوێ. خوا بە زیایی فێرم نەکرد ئەمە کەی شوو بوو من کردم ئەمانە منیان هێناوە بۆ کارەکەرێنی. ئەوە کچێ ئەو بەڵە بۆڵە لە چیە وەڵاهی بێم تت کە لە بن دەرەهێنم لە ماڵی باوکیش هەر وا ژیاوی چەپکی وە پیسە. چۆن چۆن وەڵاهی ناتوانی خۆ بۆ تۆ بەخێو نەکراوم. دەک دایک ڕاست نەبێتەوە یاخوا بۆ شتێکە خستوتیەوە. خۆت ڕاست نەبیتەوە پیرێ ژن لە خۆوە شەرمەم نەفرۆشی. ئەرێ ئەو دەنگە دەنگەتان لە چیە ماڵتان بە قوڕ گیرێ هەموو کۆڵان گوێی لە دەنگتان ئەرێ وە چیتانە حەیاتان بردین نابێ تۆزێ بێدەنگ بن تۆ بزانە تۆ بزانە چیەکەن تۆ هەڵڵاهی وە بیلاهی لە دوورەو گوێم لە دەنگتان بوو حەیاتان بردین لە گەڕەکەکە. دادە بوو کێیە هەر ڕۆژە شەڕێکمان پێ فرۆشێ. وەڵاهی مامە خەتای من نییە. هس نەنەی مامە من مامی تۆ نیم تۆ بۆچی بووی بە سەرەتان بۆ ئەم ماڵە خوا لە ناوی دەمی تەهای برامە خوا تووشی سەرەتانی فەقیری بکا وەکوو ئەم بەڵایی تووشی من کرد. ئەی چۆن خانم خاس پێم ئەڵێ ڕاست نەبیتەوە. وەڵاهی مامە خەتای من نییە. وەس قسەی وا مەکە لاچۆ لەبەر چاوم وربە لاچۆ دەی بڕۆ ژوورەوە. سلام علیکم. ئەینە عەلەیکم السلام و بەخێر نێی یاڕەبی بە منیش کاو بێ. کاکە چی بووە چی ڕوویاوە؟ ئەفەنی پێم ئەڵێ کاکە چی بووە؟ ئەزانی چ حالێکمان هەیە بەدەست ئەو چەتیوە ڕشکنەوانە؟ ئینجا من بڵێم چی؟ ئەفەنی ئەڵێ ئینجا من بڵێم چی؟ ئەمە دەسکە گوڵی جەنابتە بە قوربان. ئێ بۆ دەسکە گوڵی من؟ خۆ من بۆم نەدۆزیونەتەوە. ئەزانی بۆ خەتای تۆ بوو؟ ڕۆژ نەبوو یەخەمان نەگری با عوسمان ژن بێنێ با عوسمان ژن بێنێ هەتا قوڕی بۆ گرتینەوە. کورە بۆ خاتری خوا کەی من وتومە ژنی بۆ بێنە من هەر هەموو بۆی مەیەنن. ئەرە وەڵا تۆ بووی تەها ئەفەنی کەڵکەڵەی ژنت خستە مێشکیەوە. نەوەڵا تۆ نەبووی باوکم بوو لە قەبرەکە. دە عەیبە کاکە ئەو چاتر لە خوا بەزیابێ پێم نەوتن ئەبن بە فلیم ئێستە لە تاو تەریقی ئەڵێن خەتای تەها بوو. دەی قسەکانت تەواو کە خۆتی لێ هەڵا بکە خۆ ماز نییە کاکە تەها فەنی بە لێوتەوە دیار بێ. ئەی بۆ نازانم ڕۆژە لە کۆڵانێک پس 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 وی دوی دوی برایشی قسەی بۆ ئەکەی. توشی ئەم هەموو قەرزاریە کردین نا تەها. دەک خوا ڕوی ئەوە ڕەشکا توشی کردن ئەمە ئیشە جوانەکانی حەمە شەقشەقەی پورزاتان بوک توشی کردن. وس وس باسی حەمە نەکەی حەمە هەر ئاگای لێ نەبوە قوڕبەسەرە. ئنجا نۆرەی حەمەمانە. حەمەی فەقیر بەخوا ئاگای لە هیچ نیە بەخوا ئەو ڕۆژەی کە کارتەکەم بۆ برد هەر وەک بانێک بیخەیتە خوارەوە. عەک ماشەڵاتان لێ بێ بەخوا هەر لە خۆتان جوانە و دانیشتە خۆشیتان بێ و تاڵیتان بێ سەلام عەلەیکوم. ئەی نە عەلەیکم و سەلام و بە ملی شکاو بێیتەوە خوا لە منی بسێنێ یاڕەبی. ئەگە بە قوربانی ئەو دەم و لەفزە شیرینەو بم باوکە. یاخوا هەر ئاوا لە خۆشیا بی. ئەی دایە گیان تۆ چۆنی؟ دەگه ڕۆڵە بەخێر نێیتەوە شاڵڵا سەگێکم بویایە. دەستی ماچەکەم دایە گیان ئەوە گوڵەی گیان لە کوێیە بەس ئاقەی بم. عوسە گیان تو سەری ئەو گوڵەیە کە سوێنە پێ خوا چێژنی بۆ هێنایت. وەڵا لە دەوری سەری گوڵاڵە گەڕێم و حەمەی پورزام بۆ. ئەی خوا ڕووی هەردووکتان ڕەش کە ئاوەها. گەلە کۆمە لە گوڵاڵاکەن باش وەرە دایکە عەیب. چاک وەرە وەرە گوڵاڵە وەی دەرچۆ حەفسە. گرە گوڵاڵە. ئەرە باوکە تو سەری خۆ ئەو بەتانی کە بۆ هەڵام دوو لە فەریەکەیە ها ئاوە بێ قەزا بیار بە قسەی خۆش بڵێ بڕۆ دەرەوە بڕۆ گوڵاڵە. ئەرێ کاکە بە قوربانی ئەو چاوم هۆدەیە کوڕە کولانەیە شک نابن بۆ کرێ؟ بۆ چێتانێ بۆ خۆتان؟ وەڵاهی من هۆدەیە شکاوم ئەگەر جێگاتان بێتەوە. کوڕە تۆ باسی چیەکەی بە قوربانە بم ئەمە هەموو شتەکەمانە بە یەک کاروانە هێنموتەوە. ئەی باشە سەیارتان پێیە کاکە یا پێ بڕۆین؟ سەیارە؟ سەیارەم بۆ چیە بێ قەزابی ماشەڵا گوڵاڵاڵی مازدایە ڕۆوە. مادەم سەیارتان پێ نییە با تۆزێ خێرا بڕۆین تا ماڵ نەیەوە بکرێ. بە قوربانە بم پێڵگرە با بڕۆین. با بڕۆین کاکە جاگای ئێوە ماخۆش خوا حافظ قوربان خوا حافظ بێ یاخوا. لە کارەبا هەر مەزن زۆر مەزۆر ئاوا باشە کاری نەکەی ئاوا کە زۆر. بە قوربان وای دراوسەکان. هەر بە مەزبوط مەزبوط. بە قوربانە تەکسیەک دەنەگرم ماڵتان بە قورگیرێ. تەکسی نابێ هەنگاوی ئاوە ماڵی ئێوەیە. خۆ ناگر بە دوو ڕاوەستا. ڕاکە گوڵاڵە ڕاوەستە. وەرە کاکە وەرە وەرە بە قوڕاتە ئەی فەرموو ئەمە ژوورەکەی. ماڵتان بە قورگی لێ یاخوا تەکسێکتان بکردایە باشتر نەبوو مردم وەڵڵاهی ڕۆحم دەرچوو. ئەمە ژوورەکەتە قوربان؟ ئەرێ وەڵا. ئەوە چێت و گورێتەوە. هەستە کاکە هەستە هەستە. خۆ هیلاک نەبووم بێ خەساری. وەڵڵاهی منیش مردم. ئەمە چیە کاکە سەری منە؟ کورە کورە خۆ سەرت لە شەوانە ماڵێ بە قورگی لێ یاخوا نەیەشتن هەنەیە هەناسەیە بم. ئەشەویلا ئەشەویلا ژوورەکەم زۆر زۆر خۆشە. کورە لە خوا بەزیا بێ وەڵڵا زۆر زۆریشی زیا. بە قوربانی بم کەمی زیا بە بەرە ماڵێکی تریش. مەبەستم ئەوە نییە بێ قەزابی هەڵێم شکرم بە بەشی خۆ. ئەدی بە قوربانی بم دەی کرێکەشمان بەرە تا لە بیرمان نەچووە دەی با بکەم. کرێ ئەی نابێ مانگەکە تەواو بێ؟ جڕتەکەش لە دەمتا بە شەکر بێ بەخوا دێ تۆ سەرسەری پارەکەم لە پێشەوەیە نەقدەن. ئاخە چۆن شتی وا بێ بێ قەزابی نابێ بزانین خەوی خۆشە چۆنە دووسێ سەلمە قولاتی تیا بەم. خەوی زۆر خۆشە لەگەڵ هات لە ژوورەوانێ یەکسەر گێژ دەبی. لەبەر بۆنی جەنابەکە. بە باشە بێ قەزابی بە مشیوەڵی خەلەو گرتوەتە سەرێ ها ئەوە 50 دینار سەری مانگی شەریکەی دێنێ. بێن سەری مانگ ئەوەی تریشمەوێ ها با یەک شتت پێ بڵێم میوانی زۆرم ناوێت پەتاتە نابێ شەو بمێنێتەوە بە هیچ شێوەیەک. جا تخوا ئەوە خانووە؟ خانوو ئاوا ئەدرێ بە کرێ؟ دایکەکەم من خانووی خۆمەوە ئاوا یان بە کرێ. دە تۆ سەیری من کە کاکە چاو بڕیوەتە گوڵاڵە چاو هەڵەقڵیشێ. ئەرێ بەڕاست ئەی ئەی بەیانی بەیانی پێ هەڵسن. ئەوە داقی بە خۆتانەوە هەیە حەز دەکەی لێو ڕۆستن لە خەو. جا ئەمە چییە؟ چی پێڵن؟ دە تۆ توڕە مەبە گیان خۆ قسەی لەگەڵ ئەکەم. ئەوە خانووی کرێی پێڵێ. تەوعەن ئەبێ دەستیش بە ئاو بگری. زەروورە. ئا زەروورە زەروور. ئەنجا لەبەر خاتری تۆش ئەبێ دەست بە کارەباشەوە بگری. ئەمەشیان هەر زەروورە. ئەگەر گرتی بە خاتری بەتڵیشی. ئەوەش هەر زەروورە. ئا ئا ئەنجا ئەبێ دەست بە دیوانیشەوە بگری. ئەمەشیان زەروورە. ئەنجا ئەگەر خاوەن ماڵەکەش هاوڵ کرێ یەک ملیۆن شەقی دێڵێ. ئەمە هەر زۆر زۆر زەروورە. ها تۆڵێ چی؟ نا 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 ئەنجا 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 ئێمە پێویستمان بە ئیسراحەتە. ها وەڵڵاهی ئەمەشیان هەر زۆر زەروورە. ئەرێ وەڵڵا زۆر زەروورە. خوا حافیزت بێ کاک. خوا حافیزت بێ زەروور. ئاخ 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 بەدەستەوە ئاخر بڵێ گوڵاڵە گوڵاڵە من تۆم بەچی ها؟ ئاخر منیش ئاگام لێ نەبوو وتیان مارە کراوی. کوانی شەشی لێ بووە. ئەرەوە گوڵاڵە خان گوڵاڵە دەریان کردن لەو ماڵە بە گوڵاڵە خان گوڵاڵە دەریان کردن لەو ماڵە موڵک و خزم و شەڕ نەکەن یارە شیریان حەڵاڵە قەت نابێ ساڵێ ڕق بن مستەحیل و مەحاڵە هەمووی خەتای باوکمە دایکم لەسەر یازاڵە بەڵا بۆ منی نەگبەت وەکو ڕۆستەمی زاڵە. ئەی ماڵ و مناڵم هێنا ئەیبەم بۆ لای حزوورم دڵیان بە قوربانت بم بۆ خانوو زۆر زەروورم بەخوا بۆم بەخێو نەگرێ ماڵ ئاوا زۆر مەمنوونم لە داخی دایک و باوکم ئەچم بۆ ماڵی پوورم بەڵکو جێگەم کاتەوە کە لاوەش بێ مەجبوورم دەرد و زەعیف هەڵگەڕام لە داخی حەمەی پوورم. ئەی ڕۆژێ بیرم کردەوە لە شوێنێکم بێتەوە هەستام چووم بۆ نووسینگە بەشکم بێن بە دەنگمەوە سڵاوم لە حەزی کرد بە پەژارە و خەمەوە دینارێکیان بۆ هەڵدام لە شەرما توامەوە هێندە تەریق بوومەوە تۆزێ ئاوم خواردەوە وتم بەخوا ساڵکردنیم چێت بۆم بەدەست بەڵتەوە تامی کرێتان نەبێ ئەچمە حەوێی خۆڵەوە. باش بوو خانوویەکیان لابوو بە پێشەکی و بۆڵەوە، پاشان تەکسێکیان هێنا و منیان خستە پێشەوە. یاخوا هیچ کەسێ وەک من حاڵی ئاوا شەڕ نەبێ، یاخوا هیچ کەسێ وەک من حاڵی ئاوا شەڕ نەبێ، فەرقە دیناری ئەوێ و دوو ڕەقەمی تیا نەبێ، وتی ئەگەر قبوڵتە من چی دەڵێم باوا بێ، لەسەر ئەژنۆ ڕێ بکە نابێ گوێم لە پێتەو بێ، کارەباکە هەڵناکەم تا بەیانی مۆڵۆ بێ، لە 27ی مانگا ئەبێ کرێکە و حازر بێ، وتم حاجی مەجبورم تۆ چی دەڵێی باوا بێ، لەخوا دەپارێمەوە حەمەی پورجان ڕسا بێ. حەسەن گیان من ئەوانە نازانم، من پیاوەتیم کردووە پارەی خۆمەیەتەوە. وەڵاهی ڕازەکەی حەمە بەڵام نیمە چۆنی بەمەوە. باشە ئوسە کوڕی منە یا کوڕی تۆیە؟ خوا عەمر کورتی کا ئەزانم کوڕی منە بەڵام لەگەڵ نەبوونیا چی ئەوترێ؟ خوا دەوامی تاژ نا منی تووشی ئەم قەرزاریە کرد. من سەگ و سەگبابم پیاوەتی لەگەڵ کەر ملی وایە ئەکەم. ئێ باش من پێم وتی ژنی بۆ بێنە؟ نەوەڵڵا باوکم تۆ ئاگات لێ نییە ڕووی تەهای برام ڕەش بێ. کا حەسەن گیان بەزمەکە لەمەولا دەست پێ ئەکا. حەمە گیان من پیاوم پیاو نایەڵم بەزم دەست پێ بکا. شتی وا نییە تا ئێوارە بۆم پەیا کەی باشە بۆم پەیا ناکەی خانوەکەو پێ ئەفرۆشم. وەی برا ڕۆکە بێ تاقەتم کوڕی مێشکە و تاقی خۆمم ئا برا ڕۆ بێ تاقەتم. ئەمە هادی ئەوە چییە ئەم جەنگ و تەقە لێیە؟ ئەمە تۆ برێ. یاخوا بەخێر بێ کاک حاجی ئەوە تەژێری ئەو ماڵەی ئەو دیوە زۆر بێ تاقەتە تەژێری ئەو دڵی خۆشە. بێ تاقەتە. کرێ هاتوو بۆ کرێ نەکرێ. ئا ئا ئا. یاخوا بەخێر بێ. خێرا خێرا. حالە بێزارێکی ئەم دنیایە هیچ نییە. والله بالله داخل داخل حمد شقاء ولا داخل بوق داخل کرێکە کرێکە بەرێ هەبی. اخواني اجلاء تعيش وقت انا داخل حاجي بەخوا من داخلی کرێکە بەرێ وەڵا کرێکە کرێکە. ئەلێ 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 ئەورە ئەورە ئەورە. ئەڵێم سەرێک بم لە ماڵی عوسە گیان بەخوا زۆریان بیرەکەم. توخوا حەفسە دڵی منیشی پڕ کرد، سڵاوی منیشان بگەیەنەرێ بە تایبەتی گوڵەخان هەوار. ئێستا ئەبێ لە چ وەزعێکا بێ؟ یەخوا ماڵی ئێوە وێران بێ وای لێ کردین. ئای دەستی شکاوم بە خۆڕایی ئەو کوڕەیان لێ کردین. دایکی کوێر بێ یاخوا یا ڕەبی ئەوەی وای لێ کردین تووشی ئینزیلاق بێ. ئامین خوایە گیان ئامین. خۆی لەگەڵ ژنەکەیان ڕێک و پێک دانیشتبوون لە ماڵەکە هاتن و ئەچوون ئاوا پێیان دەکردین. بەخوا ئەو پەپولەیە. کێ وەکو پەپولەیە؟ گوڵاڵە گیان ئەڵێم. ئای ڕەحمەت لەو دایک و باوکەی ئافرەتی وا ئاخاتەوە. ئەی ئەو هەموو شەڕە چی بوو پێتان نەفرۆشت؟ ئەیە ڕۆ ئێمەش سەگمان پێ فرۆشتووە حاشا وەلیللە. ئەی کێ بوو ئەو شەڕ و دەنگە دەنگەیە هات؟ جا لە ئێمە بۆ پرسی؟ لە خۆ پرسە ئەفەنی. لە خۆم بپرسم بۆچی؟ ئەیە ڕۆ چۆن خۆی لێ گێلەکە جێ بە کوڕەکە لەق کرد بۆی جێی خۆی خۆش کە. ئافەرم ئافرەت زۆر باشە ئەو هەموو بەزمە نایەوە تا ئیستاش خۆتی لێ گێلەکەی. ئەرێ ئێوە چین بۆ خاتری خوا؟ ئەو پارەیەم بۆ نایەنەوە ها؟ دە تۆ وەرە دانیشە حەمە گیان. دانانیشم یا ئەیکەم بە فەرتەنە یا پارەکەم ئەیەتەوە. باشە عەیب ناکەی توخوا پارە وەرگرتنەوە وابێ؟ تاها تۆ قسە مەکە من پێم نەوتی خانوەکە بفرۆشە با خانوەکەم نەفرۆشتووە. وەڵاهی نایفرۆشم کیژەکەی بڕۆ بیکە. بۆ دەرەوە وەڵڵا بە سەردانیش بی لێرا پر شەقت دەکەم دەی بۆ دەرەوە. دە باشە. لەم ڕۆژە قەت پیاوەتی نەکەی باشە. خوا بەزیایی نەکا لە عەمرێ چۆنت بە دە دەقە پڕ نابێ. ئێ چی بکەم بەقەد تۆ زلێکی تیایە. زۆرتان لێ پەستم دەنگە دەنگ زۆرەکەن تەقەی قاپوکەوتگیە نازانم چیەکەن ئێوە. ئێ باشە خۆ ئاسنگەرخانەمان دانەناوە. خانم ئەڵێ گاڵتەمان پێکەی مێردەکە بێتەوە 2000 شەقی بۆ تەواوەکەم. کوڕە حەدت چیە وەڵا ناتوانی با بێتەوە. باشە باشە با بێتەوە بە قوربانێ بم با بێتەوە. بەخێر بێ کاک حاجی. وەڵا هیچ باش نیم. بۆ خوا نەکا یاخوا با ببەم بۆ خەستەخانە. چیە ئەفەنگی خشمەریمان پێکەی؟ ئەستەغفیرەڵا حاجی گیان وتم عیارەو پێکەم بێ قەزابی. هاتۆتە سەرمان ئەڵێ تەقە تەقە کەن. کا حاجی خۆمان. کاربا سەعبە چیە باوەڕ ناکەم حاجی ئەمەیانی ڕاست نەبوو. هەی بێ ئەدەب یەعنی من درۆ ئەکەم؟ خۆ بێ ئەدەبی ئا ئەوە بکێشم بە دەمتا دوو وەستە چوار کرێکاریشی تیا بکا. بڕۆ برێ بڕۆ بڕۆ. ماتان بە قورگیرە یاخوا باشە مردان بشکەن دەی. ئای خوایە گیان بە ساقەی بەشێ بم چۆن گیرمان خواردووە. بەخوا بێتەوە بەم ناوە خۆم ئەزانم چۆن شەقشەقێنی پێکەم کاکە. بەخوا تای برام تۆ نەبوویتایە خانووەکەشی پێ ئەفرۆشتی. بەخوا ئەوە هەمووی بەزمی ئەو حەمە خوێڕیە ئا ئاوای لێ کرد. شاڵڵا بە شەڵڵای خوا بە قسەی تەهای برامم بکردایە ژنەکە چەند جار تەها وتی مەیهێنن مەیهێنن ئێمە بە قسەمان نەکرد. ئەی کاکە نەموو مەیەنن ئەمە هەر وای لێیە. بەخوا بە قسەی کاکە تەهامان بکردایە ئەم زەرەرەشمان ناکرد. سلام علیکم. علیکم السلام ورحمة الله. باشی باوکە گیان دایکە گیان تۆ چۆنی باشی مامە تەها ماڵەکە هەر وتم لێرە ماوە بەخێر بێیتەوە یاخوا باوک یاخوا بەخێر بێنەوە بەخێر بێنەوە یاخوا بەخێر بێیتەوە کوڕم ئەی ئەم شتانە چیە پێتان ئەڵێی دەرکراون بۆ ئاگام لە هیچ نییە باوکە نەوەڵڵا مامە تەها نەویستووە نەوەڵڵا وەڵا ئەوەی ڕاستی بێ لە خانوەکەش دەکرێن ئەی هاوار دەرکران دەرکران خۆ ماڵی باوکت کراوە نەبووە یاخوا بەخێر بێنەوە کوڕە بە قوربانی خۆت و ژنەکەشت بم. دایکە تو سەری باوکم و مامە تەها بەڕاستە؟ کچێ ئافرەت ئاخر نەیکەیتەوە بە جاری پێشوو. بۆ جاری پێشوو چیم کردووە؟ کەی خەتای منی تیا بووە؟ ئەی بۆ ناڵێی ئیشەڵا خەتای من بووە؟ واز لەوە بێنن جاری پێشوو خەتای من بوو بەس توخوا ئیتر شەڕ مەکەن. چی؟ شەڕ؟ شەڕی چی؟ کەس بۆی نییە شەڕ کا لەم ماڵە.